مامۆساگیان من کوڕێکم خۆش شەوێت ئەو لە کۆریایە. باش من ناناسیێت و موسڵمان نییە خوا چی بکەم؟ کچی خۆمەوە بیعەقلیە. جارێ تۆ ناناسیێت کەواتە تۆش ئەو ناناسیت، موسڵمانیش نییە، ئەوە هەر نابێ زەواجی لەگەڵا بکەیت. باشترین حەلت ئەوەیە بلۆکی بکە، جا کوڕی کۆری و کچی کوردیان نەوتوە بەڕاستی. ئەو بیعەقلیەکەی ئەوە دەستان داوە پێی. تەنانەت لەگەڵ کوڕێکی کوردیشە ڕێگە بە خۆت مەدا چاتی لەگەڵا بکەیت و نامەی لەگەڵا بگۆڕیتەوە و تەلەفۆنی لەگەڵا بکەیت و دەرچی لەگەڵیا بۆ دەرەوە. ئافرەتی موسڵمان بە قەدر و بە حەیا و بە حیشمەتە، بە شەرم و بە حەیایە، لە ماڵەکەی خۆی دانیشتووە، لە وەزیفەکەیەتی، لە زانکۆیە، لە مەکتەبە، لە هەر شوێنێکە. هەر کاتێ خەڵکێکی ڕێک و پێک و داوێن پاک و کاسب و موسڵمان هاتە پێشەوە سەیری یەکتریەکە، نەگەر یەکتریان بەدڵ بوو خێر عەلا خێر لەسەر سونەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوو کەسە بەیەکەکەن. ئەمما ئەگەر بتوێ لە ڕێگەی چات و فەیسبوک و نازانم سناپ و ڕسم و ئەنگی شەوان و ئەوانەوە پێی بگەیت، ئەوە یەقینەتە بێ هەم پێی ناگەی، ئەگەر پێشی بکەی بەخوا ژیانێکی زۆر تاڵ بەڕێەکەیت. لە کۆتاییشە ئەربێ لی جابیتەوە. نەوەڵا دادەگیان کچەکەم بۆ تۆ نابێت، کۆری بۆ تۆ نابێت.